دکتۆر ئەم کاتە باش، ئەگەر باسی ئەوەم بۆ بکەی لە وەرزی گەرما و هاوین نزیک بووینەتەوە، هاوڵاتیەکی زۆر ئەچنە سەر چەم و ڕووبارەکان، ئێوە وەکو پسپۆڕێکی بواری مەلەوانی ڕێنماییتان چییە؟ بەخێر بێن. بەڵێ ساڵانە کە وەرزی هاوین دێ خەڵک لە بۆ بەسەربردنی کاتێکی خۆش و خۆفێنکردنەوە ڕوو لە ئەو ڕووبار و زیانە دەکەن کە نزیکن لە شارەکان. لە ڕاستیدا ڕووداوی دڵتەزێن ڕوودەدەن بەداخەوە، ئەمەش هۆکارەکەی ئەوەیە کە خەڵک پابەندی ڕێنمایەکان نییە، پابەندی ئەوە نییە کاتێک ئاوی زێ کە ئاوەکە خۆی ساردە یەک لە هۆکارەکانی خنکانە ئەوە، زائیدەن خوڕی ئاوەکەش خەڵک دێ لەو شوێنانە نزیک دەبتەوە. بۆیە ڕێنمایی مە ئەوەیە کە بە هیچ شێوەیەک لەو ئاوانەی کە قوڵن یاخود خوڕن یا ساردن ئاوەکان نزیک نەبنەوە، لەبەرئەوەی بەڕاستی ئەو شوێنانە تیمەکانی ڕزگارکەری لێ نییە، کەمە و تیمەکانیش ناتوانن تەختەی ئەو هەموو مەودا دوورەی زێیەکان بکەن، لەبەرئەوەی مەودایەکی زۆرە هەر لە دوکانەوە دێ تا تەقتەق و خوارووی تەقتەقیش. بەڕاستی بەداخەوە کارەساتی ئەو ڕۆژەش ڕوویدا، یەک لە هۆکارەکان ئەوە بوو کە وەکی وتم پابەندی ڕێنمایەکان نابن، لەبەر ئەوە زۆر گرینگە کاتێک تۆ دەچی ئەو شوێنانە بە دوور بی لە شوێنی مەترسیدار لەبەرئەوەی هۆکارەکە لە بۆ ڕووداوی دڵتەزێن بەداخەوە. باشە دکتۆر زۆر ئەبیستین ئەو کەسەی کە ئەڵێن مەلەوانی مەزبەحە نابێت لە ڕووبار و چەمەکانا مەلە بکا بۆچی؟ خۆی بەڕاستی جیاوازی هەیە لە نێوان ئاوی مەلەوانگە و ئاوی زێ و ڕووبارەکان، یەکەمیان لە ڕووی پلەی گەرمیەوە ئاوی مەلەوانگەکان پلەی گەرمیان ستانداردە، بەڵام ئاوی زێ ئاوەکی ساردە، دووەم لە ڕووی خوڕی ئاوەوە ئاوی زێ ئەمە خۆمان دەزانین ئاوەکی خوڕە، هەرچەندە گە قوڵیشی کەم بی بەڵام تیژی تیژڕەوی ئاوەکە هۆکارەکە لە بۆ بابەتی ڕووداوی کارەسات. خاڵی سێیەم و کە لە هەمووی گرنگترە لە مەلەوانگەکان کەسانی ڕزگارکەر و ڕاهێنەر و شارەزا لەو شوێنانە هەن کەمترین ڕووداو ڕوودەدا، بەڵام لە چەم و ڕووبار و زێیەکان نەبوونی ئەو تیمانە لەو کاتانەدا هۆکارە لە بۆ ڕوودانی ئەو کارەساتە دڵتەزێنانە. باشە ئەو کەسانەی کە مەلەوانی نازانن بە هیچ شێوەیەک پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئاودا بکەن؟ وەڵاهی لە ڕاستیدا ئەوانەی کە مەلەوانی نازانن یەکەم شت ئەوەیە دەبی فێری مەلەوانی بن. ئەو خول و شتانەی کە دەکرێتەوە لە شارەکان هەوڵ بدەن خۆیان فێرکەن. دووش تۆ کاتێک مەلەوانی نازانی هەوڵدە لەو شوێنانەی کە ئاوەکەی قوڵە و قوڵە یاخود برێن ئاوەکەی تیژڕەوە دوورکەوەی لێ بەڕاستی، چونکە ئەگەر دەچی ئەو شوێنانەش هەوڵ بدەی کەرەسەی ڕزگارکەریت پێ بێ، مەسەلەن وەکو تەوق و حەبل و ئەو بابەتانە، لەبەرئەوەی کە حاڵەتەک ڕووبدا یان شتەک ڕووبدا تۆ کەس فریاد ناکەوێت لەو کاتەدا. و یەک شتی زۆر گرنگیش لەو کاتێک کە حاڵەتێکی وا ڕوودەدا ئەو کەسانەی کە مەلەوانیشن هەوڵ نەدەن خۆ بخەنە ناو ئاوەکە، لەبۆی بەڕاستی کاری ڕزگارکەری کارێکی جیاوازە، مەرج نییە کەسێک مەلەوانی بزانێ بتوانێت کاری ڕزگاریکەریش بکە. زۆر جار ئەمە حاڵەتانەمان دیتیە وتیانە کەسەکە مەلەوانیش بووە بەڵام خنکاوە یان نەیتوانێت کەسێک ڕزگار بکە. زۆربەی زۆری ئەو ڕووداوانەی کە ڕوودەدەن لە پزیشکی دادوەری دەردەچی کە زۆری ئاوی ساردە یاخود جەڵتەیە یاخود تەشەنوجی ماسولکەیە یاخود کرژبوونی ماسولکەیە هۆکارەکەی.